و سێ ڕۆژ مانە سەرۆکی هەڵبژاردی دۆناڵد ترەمپ کۆشکا سپی بڕێڤە ببە. گەلۆ ئەوێ چاوا سەرۆکاتیا زلهێزترین دەسەڵاتە جیهانی بکا و وەکا ئەم دبیهیسین حەتا نامزەدین وی ژ بۆ پۆستێن بلندین حکومەتێ جوداهی دگەل وی هەنە. بۆ شیکردنەوەی ئەم باسە لەگەڵمان یەریڤان سەعید توێژەر لە پەیمانگای وڵاتانی کەنداو. کاک یەریڤان زۆر بەخێر بێی. پرسیاری یەکەمم ئایا دۆناڵد ترەمپ ئەبێ بە سەرۆکێکی تەقلیدی کۆماری یان ڕێبازە تەقلیدەکانی کۆماری بەڕێوە یانش کابرایەکی دەرەوەی سیاست دێتون و وڵات بەڕێوە دەبا؟ زۆر ئاسانە بڵێن کە دۆناڵد ترەمپ بەبێ بە سەرۆکێکی تەقلیدی کۆماریەکان وەکو ئەوانەی پێشوو جۆرج بۆش بێت یان ڕۆناڵد ڕیگن بێت یان سەرۆکانی پێشووی کۆماریەکان بێن یان هەر سەرۆکی دیکەی ئەمریکا بێت. لە ڕاستیدا دۆناڵد ترەمپ هیچ background ێکی سیاسی نییە، تەنها لە بزنسا کاری کردووە لە ساڵی 1952 لەو کاتەوەی ئایزنهاوەر هەتا ئێستا. ئایزنهاوەر تەنها سەرۆک بووە کە چۆتە کۆشکی سپیەوە و هیچ background ێکی سیاسی نەبووە، بە دوایدا ئێستا دۆناڵد ترەمپ یەت. بەڵام ئەوەی کە گرنگە لێرا باسی بکەی، ئایزنهاوەر گوێی لەو کەسانە کرد کە بە دەرو پشتیا بوون. وەکو ئەبینین لە دوای جەنگی جیهانی دووەم ئایزنهاوەر ینی گوێی لە ڕاوێژکارەکانی ئەگەر. بەڵام پێ ناچی کە ترەمپ شتی وا بکا. بۆ نمونە ئەگەر باسی نشتی ئەوە بکەین، دوێنێ باسی ئەڵمانیا و مێرکل دەکرد کە بە زۆر تند بوو بەرامبەر بە ئەوەی کە دەیگوت چۆن مێرکل غەڵەتی زۆر گەورەی کردووە، ئەم هەموو پەنابەرەی لە وڵاتی خۆی وەرگرتووە. ئەمجا ئەم توندیە، ئەم شێوە توندە بۆ باسکردنی باسە سیاسیەکان ڕەنگە لەگەڵ ئەوانەی کە لە دەسەڵاتدان لە حکوومەتدان ڕێک نەکەون. ڕاستە، دۆناڵد ترەمپ لەگەڵ ئەو کەسانی کە بە دور و پشتیان، تەنانەت ئەو کەسانی کە کاندید کردون بۆ وەزارەتی دەرەوە، بۆ وەزارەتی بەرگری و هەروەها کاندید بۆ سەرۆکی CIA، هەمووی بیروڕای و جیاوازیان هەیە لەگەڵ دۆناڵد ترەمپا. لەبەرەوەی دۆناڵد ترەمپ وەکو ئەبینین بەپێی وتارەکان و بەپێی تویتانەی کە ڕۆژانە پۆستیەکە، هاوسۆزیەکی زۆر باشی لەگەڵ ڕووسیا هەیە و بەتایبەتی لەگەڵ ڤلادیمیر پوتینە، کە ئەمەش کێشە و هەروە نیگەرانی لایەن وڵاتانی ئەوروپاوە بەتایبەتی ناتۆوە دروست کردووە. و دۆناڵد ترەمپ بە شێوەیەکی چەندین جار وتوێتی کە ناتۆ پێویست ناکە، بەڵام ناتۆ زۆر زۆر گرنگە. لە ساڵی 1949 کە دامەزراوە هەتا ئێستا باڵانسی هێزی لە نێوان یەکێتی ئەوروپا و هەروەها وڵاتی ڕووسیا پاراستووە. ئەگەر بێت و ئەو هاوپەیمانێتە نەمێنێ، ئەوە ڕووسیا ئەتوانێ زیاتر دەستخاتە ناو کاروباری ئەوروپا. خۆ دەزانیت ترەمپ هەڵویستی چۆنە، چەند نەرمە بەرامبەر بە ڕووسیا، حتا بەرامبەر بە سەرۆکی ڕووسی ڤلادیمیر پوتین چەند جار باسی ئەوەی کردووە. دەبینین کاندید بۆ وەزارەتی دەرەوە، بۆ وەزارەتی بەرگری، بۆ CIA هەمویان دژی ڕووسیانە. لە وتوێژەکانیان، قسەکانیاندا لە چەند ڕۆژی ڕابردووە لە کۆنگرس باسی ئەوە دەکەن کە ڕووسیا دوژمنی ئەمریکا دادەنرێن، کەچی دۆناڵد ترەمپ بە شێوەیەکی جیاواز سێرەکە. ئەوجا پرسیارەکە لەوەیە کە هەر پرسیاری یەکەم بە شێوەیەکی تر دووبارە دەکەین، ئایا ئەم وەزیرانە دەتوانن هەڵویستی ترەمپ بگۆڕن یان ترەمپ ئەتوانێت کاریگەریان لەسەریان هەبێ و سیاسەتی خۆی وەکو کەسێکی دەرەوەی سیاسەت وڵات بەڕێوە دەبا؟ لە ڕاستیە ئەگەر سەیری ڕابردوو بکەین، ئەو کەسانەی کە کاندید کراون بوون بە بەشێک لە National Security Council، واتە ئەنجومەنی ئاسایشی نەتەوەی ئەمریکا، کە لە سەرۆک و هەروەها جێگرەکەی و وەزیری دەرەوە، وەزیری بەرگری و هەروەها وەزیری وزەی ئەمریکا پێک دێن. ئەمانە بە شێوەیەکی تا ڕادەیەک هاوتا بوون لەگەڵ بیروڕاکانی سەرۆکی ئەمریکا. بەڵام وەکو ئەوەی کە بینیمان لە گفتوگۆکانی نێوان کۆنگرێس و هەروەها ئەم کاندیدانە، ئەمانە بیروڕا و بۆچوونیان جیاواز بوو لەوەی کە دۆناڵد ترەمپ هەیەتی. ئیتر ئەوەیە لە دوای ڕۆژی هەینی کە ترەمپ بەبێ بە سەرۆک و واروا کۆبنەوە، ئەبێ چاوەڕێ بکەین ئایا بزانین ئەم بیروڕانە ئەتوانن لەگەڵ ئەوانەی ترەمپ با بگونجێن یان جیابنەوە. ئەگەر بە شێوەیەکی گشتی ئەگەر سەیر بکەین، ئەو کەسانەی کە بیروڕایان جیاواز بووە لە ڕابردوودا دیارە ئیستیقالەیان کردووە، بەڵام بینی ئەبێ بزانین ئەوانەی کە بە کورتی ئێران، دژایەتی ترەمپ بۆ ڕێککەوتنی لەگەڵ ئێران تەنها دژایەتی دەستکەوتێکی سەرۆک ئۆبامایە، چونکە خۆی دەڵێ دەتوانم ڕێککەوتنی باشتر لەگەڵ ئێران بکەم. تۆ بڵێ ینی چییە مەسەلەکە؟ هەر دژایەتیکردنی ئەوەی دەستکەوتێکی ئۆبامایە یان شتی تری پێیە؟ لە ڕاستیدا ترامپ زۆر زۆر دژە ئۆبامایە، دژی هەموو legacy شی ئۆبامایە. لەبەرەوە بە دووری نازانم ئەگەر بێت و بیەوێت دەستکاری ئەم ڕێکەوتنە ئەتۆمی ئێران بکات، بەڵام کۆنگرێس و هەروە ئەو کەسانی کە بە دەور و پشتی ترامپان بە ڕێکەوتنێکی باشی دانێن. لەبەرەوە زۆر ئاستەمە بتوانین پێشبینی ئەوە بکەین کە ئەم ڕێکەوتنە هەڵەوەشێنرێت یان دەستکاری بکرێت. کاک یەریڤان، زۆر سوپاس، توێژەری لە پەیمانگای وڵاتانی کەنداو، زۆر سوپاس دەکەم، دەستەکانی خۆش. بژی، سپاس.